بەڵام لەگەڵ ئەوە شعبی ئێمە ڕەچاویەوە بکەین کە چۆن ئەبەخشی بڕاستی، چونکە ئەوی زۆر زۆر گرنگە. برا خۆشەویستەکەم بڵێ خی گەورە داوای بەخشینی لە ئێمە کردووە، بەسە بێ بگەڵێن بەدوای ئەو کەسانەیە کە ئایا مستحقن یا مستحق نین. ئێستا بەداخەوە و زۆر جاریش لە مزگەوتەکان ئابینین کۆمەڵێک کەس هەڵس نەسەر بێ داواکەن لە موسڵمانان لە کاتێکە ئەمانە کاتێککە ئەچی بەدوایان ئاگەڕێیت سێریکە ئەم پیاوە شایانی ئەوە نییە ئینسان پێی بەخشی، شایانی ئەوە نییە کە بەڕاستی مەسەرەن ئینسان خێری پێ بکە. بۆیە بەڕاستی کاتێکە ئەبەخشین ئەبێ ئەوەشمان لەبیری بێ جوان ببەخشین و ببەخشین لە باشترین جۆری ماڵەکانمان. لەن تەنالوا البر حتى تنفقوا مما تحبون. لە ناو پارەکان تا کامیانە بەلاوە خۆشەویستە. ئێستا بەڕاستی 250 یا 1000 یا 5 یا 25 یا ئیلە ئاخری سیرەکەین ئێمە 50000ەکەمان زۆر بەلاوە خۆشەویستە، چونکە ئاسان هەڵی گیری دەی پێ پەروەردگاری حالە بەفەرمێ کامیان و زۆر خۆشەویە ئەو ببەخشە. ئاجایتە بۆیە بەڕاستی بەخشین یەکێکە لەو فرسەتە هەرە گەورانەی کە ئینسان دەتوانێت لە مانگی مبارەکی ڕەمەزانە خۆی پێ بڕازێنێتەوە. جا بەخشین بێ بە ماڵ، بەخشین بێ مەسەلەن بە کات، بەخشین بێ بۆ خورمایی کە تۆ ئەی بەخشی لە ئێوارانی ڕەمەزانە موسڵمانی بەرمانگی پێکاتەوە، یعنی تۆ بێنێ بە چاوی خۆت برا خۆشەویستەکەم، چۆن پێغەمبەری خوا سەڵا سەلەم ئێمەی هەڵناوە ببەخشین. بە فەرمی ئەگەر موسڵمانێک بەو خورمایی کە تۆ لە ماڵی خۆت کڕیوتە بەخشیوتە لە مزگەوتێکا دایانی موسڵمانی خورمایەک لەو خورمانەی تۆ ئەو خوا بەرمانگی پێکاتەوە، ڕۆژەکەی پێشکێنی پێغەمبەری خوا سەڵا سەلەم فەرمی ئەو موسڵمانە ئەو ڕۆژە چەندی عیبادەتی کردووە، چەندی خێری بۆ نووسراوە، چەندی ئەجری دەسەکەوێ ئەو ڕۆژە بەو خورمایی تۆ ئەوەنە ئەجر بۆ تۆشە نووسری بەو سەدەقەکەمە. خۆ ئەگەر کیلۆی خورما بڵێن بۆ نمونە جوانترین خورماکانیش بڵێن با بڵێن زیگەی 5000 دینار بێ، بەڵام خۆ ئەو بە یەک خورما کە ئەو موسڵمانە لەوانەیە لەو ڕۆژە مەسەن 30 ڕکات نوێژی کردبێ، لەوانەیە ئەو ڕۆژە جوزئی قورئانی خوێن بێ، لەوانەیە ئەو ڕۆژە ئەو پیاوە مەسەنە ملیۆنی دینار زەکاتی دەرکردبێ، هەر هەموو کار و کێداری ئەو ڕۆژی ئەو موسڵمانە چەندێکی کردووە بە یەک خورماتۆ دەستەکەوێ. ئەمە مەبەستەکەمان لێ گەورەیی بەخشینە لە مانگی مبارەکی ڕەمەزانە.